لە سێمین ساڵی یادی داگیرکردنی قەزای شنگالدا لەلایەن داعشەوە بە بەشداری کەسوکاری شەیدانی دەستی داعش هەردوو کورتە فیلمی بڕیار و باشترین خەڵات لە سید سادق نمایشکران. فیلمەکان باز لە تاوانەکانی چەکدارانی داعش دەکەن بەرامبەر ئێزیدیەکان. کورتە فیلمی یەکەم بە ناوی نیشانی بڕیار، ئەم کورتە فیلمە بەشداری پێنج فیستیڤاڵی کردووە ناوخۆییەوە لە لەوانە فیستیڤاڵی بابل کە خەڵاتی باشترین ئەکتەری کچی بەدەستهێنا، فستیڤاڵی سەما و خەڵاتی باشترین دەرهێنان، فستیڤاڵی بەسڕە لە هەمان کاتدا فستیڤاڵی هەولێر و هەروەها 13 جار نمایشی تایبەتی بۆ کراوە و بەشداری فستیڤاڵی نێودەوڵەتی بەغای کردووە. لە هەمان کات ناوەڕۆکی ئەم کورتە فیلمە قسەکردنە لەسەرەوەی کە کچێکی مۆسیقا ئاژەنێ و لە فیلمەکە سبەینێ ئەو ڕۆژە کە بەیانێکەیە بۆنەی ڕۆژی فالانتاینە خۆشەویستی جیهانی. بەڵام تیرۆریستان ئەیگرن و ئەڵێن یان گیتارەکەی یان سەر دەبرن یان ئەوی ئەم گیتارە بێتە خەرەباڵەخەیەک بۆ ئەوی تەقینەوێک دروست و بینەرێکی هەردوو کورتە فیلمی بڕیار و باشترین خەڵات کە ئەمڕۆ ئەو کوردوو کورتە فیلمە توانیان وەک بینەرێک چاوی من تێر بکەن، هەم لە ڕووی سینۆگرافیاەوە، هەم لە ڕووی مۆسیقاوە، هەم لە ڕووی هەڵبژاردنی کارەکتەرەوە. بەڕاستی هەردوو کورتە فیلمەکە یەکێک بوون لە کورتە فیلمە جوانەکان کە ئەم کورتە فیلمانە شایەنی ئەوەی ببرێتە دەرەوەی هەرێمی کوردستان کە فکرێکی چەپەڵی وەکو تیرۆریستانی داعش لە ڕێگەی ئەم کورتە فیلمەوە بە تەواوی جیهان بناسێنێ.